فرمودي هشتم لا برا تلو هشت. عن خزيمة بن ثابت رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اتقوا دعوة المظلوم فإنها تحمل على الغمام، يقول الله بعزتي وجلالي لأنصرنك ولو بعد حين. حسن لغيره، السلسلة حديث صحيح، التبراني. واتا خزيمي كري سابيت دڵێ پێغەمبەری خوا صلى الله عليه وسلم فەرمووی: خۆتان بپارێزن لە دوعا و نزای ستەم لێکراو. بەڕاستی دوعای ئەو سەر هەور دەخرێت، واتا خوددا وەری دەگرێت و دەفەرموێت: قەسەم بە دەسەڵات و عەزەمی خۆم یارمەتی دەدەم ئەگەرچی کەمێش دواکەوێت. لەم فەرمودەیەش ئەم چەند خاڵانەی خوارەوە وەردەگرین. یەکەم، ستەمکردن تاوانێکی زۆر گەورەیە، بۆیە نەفرین کراوە لە ستەمکاران. دووەم، خوددا تۆڵەی ستەم لێکرا وەردەگرێت ئەگەرچی کەمێکیش دواکەوێت. سێیەم، دوعای ستەم لێکرا وەردەگیرێت ئەگەرچی ماوەیەکیش دواکەوێت، بەڵام دڵنیا بن کە خوددا وەرامی دەداتەوە مادەم ئەم ستەم لێکراوە نەبێت بە زاڵم، واتە ئەم زیاتر لە مافی خۆی قسەی خراپ بە تاوانبارەکە نەڵێت، چونکە خوددا دادپەروەرە و بە ئەندازەی زەڕێکی لاون نابێت لە چاک و لە خراپ. لە ڕیوایەتدا هاتووە کە ڕۆژی قیامەت هەندێ زاڵم دەبن بە مەزلوم و هەندێ مەزلوم دەبن بە زاڵم. بۆ نمونە، کابرای زاڵم بای 1000 دینار ستەمی کردووە لە کابرایەک، بەڵام ستەم لێکرا و بای 2000 دینار قسەی ناشیرن و جنێوی بەو داوە. لە ڕۆژی قیامەتیشدا بۆ هەمووان دادگایەکی دادپەروەر هەیە و گەورە و بچووک کێشانە دەکات و مافی هیچ کەسێک پێشێل ناکات. جاییتر شتێکی ڕوونە، لێرەدا زاڵمەکە دەبێ بە مەزلوم و مەزلومەکە دەبێت بە زاڵم. ئیمامی موسلیم دەجێڕێتەوە کە ئەڕوای کچی سەعید دەڵێ: سەعیدی کوڕی زەید یەکێکە لەو دەکەسانی کە پێغەمبەر صلى الله عليه وسلم مژدەی بەهەشتی پێداون. هەندێ لە زەوی منی داگیر کردووە، کێشەکەی دەباتە لای مەڕوانی کوڕی حەکەم. دوای قسە و باس سەعید دەڵێت: ئەی خودایە، ئەگەر ئەم ئافرەتە درۆ دەکات چاوی کوێر بکەیت و لە زەویەکەی خۆیدا بیکوژیت. ئەڵێ ئەو ئافرەتە نەمرد هەتا چاوی کوێر بوو. لە پاشدا ڕۆژێک بە ناوی زەویەکەی خۆیدا دەڕۆیشت، پێی هەڵکەوت و کەوتە ناو چاڵێک و مرد. واتە دوعاکەی سەعیدی ستەم لێکراو وەرگیرا. لا فەرمودەیەکی تردا کە ئیمامی تیرموذی ڕیوایەتی دەکات و دەڵێت: حەدیث حەسەن، و ئەلبانیش لە زنجیرە فەرمودە صحیحەکانیدا هێناویەتی لە ئەبوو هوڕەیرەوە دەفەرموێت: سیان هەن کە دوعاکانیان ناگەڕێنرێتەوە. یەکەم، ڕۆژوەوان هەتا ڕۆژوەکەی دەکاتەوە. دووهەم، پێشەوای دادپەروەر. سێهەم، دوعای ستەم لێکراو، خوددا بەرزی دەکاتەوە بەسەر هەوردا و دەرگاکانی ئاسمانی بۆ دەکاتەوە و پەروەردگار دەفەرمێت: قەسەم بە دەسەڵاتی خۆم یارمەتی دەدەم ئەگەرچی دوای ماوەیەکیش بێت. فرمودەی نوێم، لاپەڕا 51. عن أنس بن مالك رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا ابتلى الله العبد المسلم ببلاء في جسده قال الله: اكتب له عمله الصالح الذي كان يعمله، فإن شفاه غسله وطهره، وإن قبضه غفر له ورحمه. حسن صحيح، أخرجه أحمد، صحيح الترغيب والترهيب. واتا أنسي كري مالك دڵێ: پێغەمبەری خوددا صلى الله عليه وسلم فەرمووی: هەر کاتێ خوددا مسلمانێکی دووچاری نەخۆشیە کرد، خوددا دەفەرموێت: ئەی فریشتە نووسەرەکان، کردارەکانی کاتی ساغی بۆ بنووسن. جا ئەگەر خوددا شیفایدا و چاچی کردەوە، دەیشۆرێت و پاچی دەکاتەوە لە گوناه و تاوان، و ئەگەر مراندی لە تاوانەکانی خۆش دەبێ و ڕەحمی پێدەکات. جا فەرموون بۆ ئەوانەی کە لەم فەرمودەوە وەردەگیرێن: یەکەم، بەڵاو ناڕەحەتی فەرمانێکی گشتی خوددایە بۆ هەموو کەس چاک و خراپ. دووەم، مسلمانان لە کاتی نەخۆشیدا
کردارەکانی پێش نەخۆشیان بۆ دەنووسرێت. بۆیە پێغەمبەرمان صلى الله عليه وسلم دەفەرمێت: عجبت لأمر المؤمن إن أمره كله له خير. واتە سرم سڕ دەمێنێ لە کاروباری باوەڕدار، بەڕاستی هەموو ئیشەکانی بۆ و هەر خێرە. سێم، خوددا لە تاوانی نەخۆش خۆش دەبێت، وەک لەم فەرمودێدا هاتووە. سعدی کوڕی ئەبی وەقاس دەڵێ: وتمەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم چ کەسێک بەڵای زۆرتر و تونترە؟ فەرمووی: پێغەمبەران و پاشان ئەوانی کە زیاتر بەوان بچێت، جا هەر کەس بە گوێرەی بیر و باوەڕەکەیەتی. ئەگەر بیر و باوەڕەکەی لاواز بوو، بەڵاو تەنگەکەیشی هەر بەو شێوەیە دەبێت کەوا بوو گرفتاری و تەنگ و چەڵەما لەسەر بەندەکانی خوددا لا ناچێت، هەتا هەموو تاوانەکانی لا دەبات. وای لێ دێت کە بەسەر ئەم زەویەدا دەگەڕێت، هیچ تاوانێکی بەسەرەوە نامێنێت. چارەم، بەڵاو تەنگانە بۆ خاوەن باوەڕان سوودێکی یەکجار زۆری هەیە. لەگەڵەوەشدا دروستە ئینسان خۆی بپارێزێت و سەر لە دکتۆر بدات و دەرمان بەکار بهێنێت، چونکە پێغەمبەرمان صلى الله عليه وسلم دەفەرمێت: چارەسەری خۆتان بکەن، بەڕاستی خودای خاوەندە سەڵات و بەشکۆ هیچ نەخۆشیشی دانەناوە مەگەر شیفایشی بۆ دانابێ بێجگا لە یەک نەخۆشی. وتیان ئەوە کامەیە؟ فەرمووی ئەو نەخۆشیە بێدەرمانە، پیریە، بەڵام نابێت چارەسەری نەخۆش بەشتی حەرام بکرێت. وەکو ئەبوو هورەیرە دەڵێ: نهى رسول الله صلى الله عليه وسلم عن الدواء الخبيث. وتا پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ڕێگای نەداوە بۆ بەکارهێنانی دەرمانی پیس. هەروەها پێغەمبەرمان صلى الله عليه وسلم لەبارەی عارەقەوە دەفەرمێت: إنه ليس بدواء ولكنه داء. ئەوە دەرمان نییە، بەڵکو دەردە. یەکەمیان ئەبوو داود و تیرمذی و ئیبن ماجە هێناویانە و سەنەدەکەی چاکە، جەیدە. دووهەمیان لە صحیحی مسلیم هاتووە. فرمودەی دەیەم، لاپەڕە 54. عن جابر بن عبد الله رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخل أهل الجنة الجنة قال الله جل وعلا: أتشتهون شيئا؟ قالوا: ربنا وما فوق ما أعطيتنا. فيقول: بل رضاي أكبر. حديث صحيح أخرجه ابن حبان وأبو نعيم والحاكم، سلسلة صحيحة. واتا جابری کوڕی عەبدوڵڵا دەڵێ: پێغەمبەری خوددا صلى الله عليه وسلم فەرمووی: هەر کاتێ ئەهلی بەهەشت چوونە بەهەشتەوە، خودای بەشکۆ و بەدەسەڵات دەفەرمێت: ئایا حەز لە شتی تر دەکەن؟ دەڵێن: ئەی پەروەردگارمان، چ شتێک هەیە لەمە زیاتر بێت کە پێت دابین؟ پەروەردگار دەفەرمێت: بەڵکو ڕەزامەندی من لە هەموو شت گەورەترە. ئەمانەی خوارەوە لەم فەرمودە پیرۆزەوە وەردەگیرێت. یەکەم، خوای گەورە قسە لەگەڵ ئەهلی بەهەشتدا دەکات کە لەم بارەوە دەیان فەرمودەی تر هەیە. لێرەدا فەرمودێکی تری قودسی دەنووسین کە ئیمامی ئەحمەد لە موسنەدەکەی خۆیدا بۆمان باز دەکات و سەنەدەکەی جوانە، حەسەنە، کە هەندێ لە یارەکانی پێغەمبەر صلى الله عليه وسلم دەڵێن: بیستم کە پێغەمبەر صلى الله عليه وسلم دەیفەرموو: ڕۆژی قیامەت بە منداڵان دەوترێت بچنە بەهەشتەوە. فەرمووی: منداڵان دەڵێن: ئەی پەروەردگارمان، تا باوک و دایکمان نەچنە بەهەشتەوە ئێمەش ناچین. دەفەرمێ: خوای خاوەندە سەڵات و بەشکۆ دەفەرمێ: ئەوە چییە ماتەڵ دەبن بچنە بەهەشتەوە؟ دەفەرمێت: دەڵێن: ئەی پەروەردگارمان، باوکانمان و دایکانمان. دەفەرمێت: خوددا دەفەرمێت: ادخلوا الجنة أنتم وآباؤكم. واتە بچنە بەهەشتەوە خۆتان و باوکانتان، واتە هەر هەمووتان. دووەم، بەهەشت هەموو شتێکی تێدایە و شتێکی تێ شک نابن کە لە بەهەشتدا نەبێت. هەروەکو لە قورئاندا دەفەرمێت: وفيها ما تشتهيه الأنفس وتلذ الأعين.
واتە لە بەهەشدایە ئەوەی کە نەفس ئارەزووی لێبێت و چاو مەزەی لێوەرگرێت. وا لە فەرمودەیەکی قودسی صحیح داهاتووە کە پەروەردگار دەفەرمێت: ئامادە کراوە بۆ بەندە چاکەکانم ئەوەی کە چاو قەت نەیدیوە و گوێ هەرگیز نەیبیستووە و نەهاتووە بە دڵی هیچ کەسیشدا تەماشای ئەو فەرمودە بەنرخە بکەن. بەڵێ هیچ شتێکی تێ شک نابن کە پێیان نەدرابێت، بۆیە دەڵێن ربنا وما فوق ما أعطيتنا. سێم، ڕەزامەندی پەروەردگار لە هەموو شت چاکتر و خۆشتر و گەورەترە. هەروەکو لە قورئاندا لە سوڕەی ئەت-تەوبە ئاەتی 72 دەفەرمێت: وەریضوان من الله ئەکبەر، واتە دڵۆپێک لە ڕەزامەندی خوددا لە هەموو شت گەورەترە. جا بەهەشتیان لەو خەیرە گەورەیەش نائومێد ناکرێن و خوا دەفەرمێت من لە ئێوە ڕازیم، رضي الله عنهم ورضوا عنه. خدا ڕازیە لە ئەوان و ئەوانیش لە خدا ڕازین. بەڵێ ڕەزامەندی خدا ئەوەندە گەورەیە بۆیە هەندێک لە خوا ناسەڕاستەکان دەڵێن ئەگەر خدا لێمان ڕازی بێت لە جەهەنەمیشدا بین هەر خۆشە. فرمودەی 11 لاپەڕە 57 عن أبي هريرة رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم قال الله تعالى: قسمت الصلاة بيني وبين عبدي نصفين ولعبدي ما سأل، فإذا قال العبد الحمد لله رب العالمين قال الله: حمدني عبدي. فإذا قال الرحمن الرحيم قال الله تعالى: أثنى علي عبدي. فإذا قال مالك يوم الدين قال مجدني عبدي. فإذا قال إياك نعبد وإياك نستعين قال هذا بيني وبين عبدي ولعبدي ما سأل. فإذا قال اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قال هذا لعبدي ولعبدي ما سأل. رواه أصحاب الستة إلا البخاري. واتە ئەبوو هوڕەیرە بۆمان باز دەکات لە پێغەمبەری خواوە صلى الله عليه وسلم کە دەفەرموێ خوای باڵادەست فەرموویەتی: سوڕەتی فاتیحەم کردووە بە دوو بەشەوە لە نێوان خۆم و بەندەمدا. بۆ بەندەم هەیە ئەوەی کە داوای دەکات هەر کاتێ بەندەوتی سپاس بۆ خوا کە پەروەردگاری عالەمە. خدا دەفەرمێت بەندەکەم سپاسی کردم. و هەر کاتێ وتی خوا بەسۆزە و بەبەزەییە خدا دەفەرمێت ستایشی کردم بەندەکەم. و هەر کاتێ وتی خاوەن و پاشای ڕۆژی قیامەتە خدا دەفەرمێت بەندەم بە گەورەی دانام. و هەر کاتێ وتی تەنها تۆ دەپەرستین و تەنها داوای یارمەتی لە تۆ دەکەین خدا دەفەرمێت ئەمیان لە نێوان من و بەندەکەمدایە، بەشی یەکەم بۆ خوایە و بەشی دووهەم بۆ بەندەیە و بۆ بەندەم هەیە هەرچی داوا بکات. و هەر کاتێ وتی ڕێنمایی ڕێگەی ڕاستمان بکە، ڕێگای ئەو کەسانەی کە نیعمەتی خۆتت ڕژاندووە بەسەریاندا وەکو پێغەمبەران و پیاوچاکان و شەهیدان، نەک ڕێگای ئەوانەی کە غەزەبی تۆیان بەسەردا ڕژابێت وەکو جوولەکەکان و ئەوانەی کە سەریان لێ شێواوە وەکو گاورەکان. خدا دەفەرمێت ئەمە بۆ بەندەم، واتە ئەم تکاو نزایی لێوەرئەگرم بۆ بەندەم هەیە هەرچی داوا بکات. براو خوشکە ئازیز و بەڕێزەکان، لەم فەرمودە بەنرخەدا سەدان سوود وەردەگیرێت. ئێمە لێرەدا هەندێکیان دەخەینە بەرچاوی ئێوەی ئازیز. هیوادارم سوودی لێوەربگرن و ئێمەش لە نزای خەیری خۆتان بێبەش مەکەن. یەکەم، گەورەی سوڕەتی فاتیحە، چونکە لێرەدا سوڕەتی فاتیحە بەناوی تەواوی نوێژەوە ناو بردووە قەسەمت الصەلاه، واتە قەسەمت الفاتیحە. ئەمەش بەڵگەیەکی گەورەیە لەسەر ئەوەی کە هیچ نوێژێک بەبێ خوێندنی سوڕەتی فاتیحە دروست نییە، وەکو لەم فەرمودەیەدا هاتووە
لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. واتا بنويش هجمار ناكريت بو كسي كسورة فاتحة نخوينيت. والروايات دار القطني دا هاتوا كدا فرميت لا تجزئ، واتا هیچ نوێژێک بەبێ خوێندنی سوورەتی فاتحە تەواو نییە. ئەمە بەڵگەیەکی بەهێزە بۆ ئەوانەی کە دەڵێن فاتحە پێویستە لە نوێژدا. تێبینی ئەم سوورەتە وەکو پێشنیارێک وایە کە کابرای نوێژخوێن تەقدیمی پێشگای خۆی خاوەن دەسەڵاتی دەکات بەم شێوەی خوارەوە. کابرای نوێژخوێن پاش ئەوەی کە ڕووی کردە قیبلە با لیباسێکی بێعیب و داپۆشەر و پاک و بە دڵێکی ئاگا و لە جێگایەکی پاکدا و نیەتی ئەنجامدانی نوێژەکەی کرد و وتی الله ئەکبەر، خوا لە هەموو کەس گەورەترە. ئیتر هەر بەناوی ئەو زاتەوە پێشنیارەکەی دەست پێ دەکات و دەڵێ بەناوی ئەڵڵای زۆر بەسۆز و بێنیهایەت میهرەبان. اینجا دەڵێ تەواوی سوپاس هەر بۆ خودایە کە پەروەردگاری جیهانە، بەسۆز و بەزەیی و پاشا و خاوەنی ڕۆژی قیامەتە. اینجا کابرای نوێژخوێن دێتە خزمەتی خوا و دەڵێ ئێمە تەنها تۆ دەپەرستین و هەر لە تۆش داوای یارمەتی دەکەین. لێرەدا خوای خاوەن دەسەڵات دەفەرمێت دەی داخوازیت چێ بڵێ. اینجا داخوازیەکەی خۆی بە شێوەیەکی گوشرا و تەسلیمی بەردەم پەروەردگار دەکات و دەڵێ ڕێنماییم دەوێ ئەی پەروەردگارم وەک ڕێنمایی پێغەمبەران و پیاوچاکان و شەهیدان و دوورم بخەیتەوە لە ڕێگا و ڕێبازی غەزەب لە گیرا و سەر لێ شێوایان. خودایش دەفەرمێت ئەوە دەدەم بە بەندەکەم و هەرچی تریشم لێ داوا بکات مادەم تاوان و پچڕاندنی پەیوەندی خزمەتی نەبێت پێی دەدەم. جا تەماشاکەن لە گەورەی ئەم سوورەتە و وەفەڕ و خێری کە بە نوێژی تەواو ناوبراوە. دیسان بە قورئانی گەورەش ناوبراوە وەکو ئەوەی جارێکیان ئەبوو سەعیدی کوڕی موعەلا دەڵێ نوێژم دەکرد کەوا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بانجی کردم و وەرامم دایەوە تا نوێژم تەواو کرد و هاتمە خزمەتی و فەرمووی چ شتێک ڕێگای لێگرتی وازوو نەهاتی. وتم ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم من لەناو نوێژدا بووم. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەی پەروەردگار لە سوڕەی ئەنفال ئایەتی 24 نەیفەرمووە يا أيها الذين آمنوا استجيبوا لله وللرسول إذا دعاكم لما يحييكم. واتا أي خاون باوران ورامي پروردگار ورامي پیغمبر صلى الله عليه وسلم بدنوا هر وقتيك بانگتان دكات بو اوي بجين. واتا بو آيني خوا كما يجياني هردو دنياي مروفا. لپاشدا فرموي براستي گەورەترین سوورەتی قورئانت فێر دەکەم پێش ئەوەی دەرچیت لە مزگەوتدا. ئەو کاتە لە مزگەوتدا بوون. اینجا دەستی گرتم وەختی خەریک بوو لە مزگەوت بچێتە دەرەوە وتم ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەڕاستی تۆ فەرمووت کە گەورەترین سوورەتی قورئانت فێر دەکەم. فەرمووی بەڵێ الحمد لله رب العالمين. سوورەتی الحەمدە هي 7 المثاني والقرآن العظيم الذي أوتيته كا أو حوت آياتا دوبارە کراوەتەوە و قورئانی گەورەیە کە دراوە بە من. واتە حوت ئاەتە و دووبارە دەکرێتەوە لە ناو نوێژەکاندا و ئەو سوورەتە ئەوەندە بە نرخ و گەورەیە هەر بەتەنیا وەکو تەواوی قورئان وایە. دووەم سۆز و بەزەیی خوددا بەزەقی لەم سوورەتەدا دەردەکەوێت کە ڕەبی العالەمینە الرحمن الرحیم. لەم سوورەتەدا 4 سیفەتی خوا باس کراوە. ئەگەر بە وردی تەماشا بکەین هەموو سیفەتەکانی تری خوا دەگرێتەوە. بۆ نمونە سیفەتی ڕەبی العالەمین پەروەردگاری عالەم بەڵگێ لەسەر ئەوەی خوا دروستکەرە و ڕۆزی دەرە و سەرپەرشتیکەرە و چاودێریکەرە. الخالق الرازق الوالي الولي الحافظ الحفيظ تادوایی. ئەو 4 سیفەتەش ئەمانن رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. سێیەم تەواوی سوپاس هەر شایەنی ذاتی خودایە
چونکە هەر کەسێک هەر خۆشی و خەیرێکی دەستکەوێت هەر لە خواوەیە، چونکە هەر خۆیەتی سەرچاوی هەموو نیعمەتەکان. بۆیە فەرموویەتی ئەلحەمدولله، تەواوی سوپاس هەر بۆ خودایە. وەکو خوا لە سوڕەی ئەننەحل ئایەتی 53 دەفەرمێت وما بكم من نعمة فمن الله، واتە هەرچی نیعمەتێکتان لایە هەرهی خوایە. چارەم، لەم فەرمودەوە گەورەی نوێژمان بۆ دەردەکەوێت. وەکو لە پێشەوە وتمان سوڕەتی فاتحە ئەوەندە گەورەیە بەشێکە لە نوێژ، دەی ئەبێ نوێژ خۆی چەند گەورە بێت. فەرموو ئێوە و فەرمودەیەکی قودسی سەبارەت بە گەورەی نوێژ کە ئەبوو قەتادە دەڵێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فەرمووی خوا فەرموویەتی إني فرضت على أمتك 5 صلوات وعهدت عندي عهدا أنه من جاء يحافظ عليهن لوقتهن أدخلته الجنة ومن لم يحافظ عليهن فلا عهد له عندي. واتا بەڕاستی من پێویستم کردووە لەسەر ئومەتەکەت 5 نوێژ و لای خۆم بەڵێنم داوە کە هەر کەسێک ئەو نوێژانە هەمیشە لە کاتەکانی خۆیاندا ئەنجامیان بدات، کاتێک هاتە لام بیخەمە بەهەشتەوە، و هەر کەسێکیش گوێی پێنەدات هیچ بەڵێنێکی لای من نییە، وا لە فەرمودەی تێدا هاتووە لە نێوان پیا و لە نێوان شیرک و کوفردا نوێژە. هەر کەسێک وازی لێبێنێت ئەوە کافر بووە. هەر لەبەر ئەوەیە زۆربەی زانایان نوێژنەکەر بە کافر دەزانن. جا هەر کاتێت تەوبەی کرد ئیتر لەو کاتەوە نوێژی لەسەرە و خوا چاوپۆشی دەکات لە ڕابردووی. بەو مەرجەی تەوبەکەی بەو شێوێ بێت کە خوا دەیەوێت. و ئەگەر ئیسلام حاکم بێت نوێژنەکەر بانگ دەکرێتە دادگا ئەگەر خۆی بە مسلمان دەزانی یان مسلمان بوو لە پێشدا و نوێژی دەکرد لە دواییدا وازی لێهێنا بوو داوای پەشیمان بوونەوەی لێ دەکەن. جا ئەگەر پەشیمان بوویەوە و دەستی کرد بە نوێژکردن ئەوە چاکە، ئەجینا دەبێ بکوژرێت. لەسەر ڕەئی زۆربەی زانایان کە ئیمامی شافعی ڕەزای خوای لێ بێت یەکێکە لەو زانایانە. جا ئەگەر باوەڕی بە نوێژ هەبوو هەر بە تەمبەڵی نەیدەکرد، ئەوە پاش کوشتن وەکو مسلمانێک ڕەفتاری لەگەڵدا دەکرێت. و ئەگەر گاڵتەی بە نوێژ دەکرد و باوەڕی پێی نەبوو ئەوە پاش کوشتن دەبێت لە گۆڕستانی مسلماناندا نەنێژرێت. بەداخەوە هەرچەند گۆڕستانەکانی ئەم سەردەمامان لەوانەیە مسلمانی کەمتر بێت تا کافر و خوانەناس و مشریک. فلا حول ولا قوة إلا بالله اللهم أصلح أحوالنا وأختم بالسعادة آجالنا. پێنجەم، لەم فەرمودەوە دەردەکەوێت کە خاوەن باوەڕان دەبێ هەمیشە لە خوا بترسن و هەرچەند لەسەر ڕێبازی ئیسلام بن هەردەم لە خوا بپاڕێنەوە کە یارمەتیان بدات، چونکە هەرخوایە ژیری و هێز و زانایی دەبەخشێت بە مرۆڤ و کەس ناتوانێت پێچەوانەی ئیرادەی خوا بجوولێتەوە. بۆیە خوا لە وەسفی خاوەن باوەڕاندا لە سوڕەی ئەسسەجدە ئایەتی 16 دەفەرمێت يدعون ربهم خوفا وطمعا، واتە دەپاڕێنەوە لە پەروەردگاریان هەم دەترسن و هەم چاوەنواڕی چاوپۆشی و لێبوردنی لێ دەکەن. لێرەشدا کابرای نوێژ خوێن دەڵێ ئیهدینە الصراط المستەقیم. شەشەم، لەم فەرمودەوە ئەوە وەردەگرین ئەبێ باوەڕمان وابێت کە هەندێک کەس هەرچەند لافی باوەڕ و خواناسی لێ بدەن وەکو جوولەکە و گاور کافرن و خوا لێیان خۆش نابێت مادەم نەگەڕێنەوە سەر ئیسلام بەڕێک و پێچی. ئەبێ خاوەن باوەڕان بپاڕێنەوە لە خوا کە خوا ئەوانیش لەو خراپەکارانە دانەنێت. وا کارێکی وایان بەسەر نێت کە لە ئاکامدا لەگەڵ ئەوان حەشر کرێن غەیری المەغضوب عەلەیهیم وەلا الضالین. فرمودەی 12 لاپەڕە 65 عن أبي موسى الأشعري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا مات ولد العبد قال الله لملائكته قبضتم ولد عبدي فيقولون نعم، فيقول قبضتم ثمرة فؤاده فيقولون نعم، فيقول ماذا قال عبدي فيقولون حمدك واسترجع
فيقول الله: ابنوا لعبدي بيتا في الجنة وسموه بيت الحمد. حديث حسن، الترمذي وابن حبان وغيرهما. واتا لا أبو موسى أشعري وهاتوا كبيغمبري خدا صلى الله عليه وسلم فرمويتي: هر كاتي من داڵی بەندێکی خوا مرد، خوا بە فریشتەکانی دەفەرمێت: گیانی منداڵی بەندەکەی منتان چێشە؟ ئەوانیش دەڵێن بەڵێ. اینجا دەفەرمێت: گیانی بەرووبوومی دڵتان چێشە؟ دەڵێن بەڵێ. دەفەرمێت: چی وت بەندەکەم؟ دەڵێن سوپاسی تۆی کردو. وتی: ئینا لله وئینا ئیلەیه ڕاجعون. ئێمە مڵکی خوین و ئێمە بۆ لای ئەو دەگەڕێینەوە. خوا دەفەرمێت: ماڵێ لە بەهەشدا دروست بکەن بۆ بەندەکەم و ناوی بنێن ماڵی سوپاس. لەم فەرموودە بەنرخەوە وەکو بەزەی خوامان بۆ دەردەکەوێت سەبارەت بە بەندەکانی ئەم شتانەی خوارەوەشی لێوەردەگیرێت. یەکەم، فریشتەکانی گیانچێشان زۆرن بۆ دەرهێنانی گیانەکان، بەڵام یەک فریشتە سەرپەرشتیان دەکات. بەم شێوەیە مانای ئەم فەرموودەیە لەگەڵ ئاەتی 11 سوڕەتی ئەسسەجدە کە دەفەرمێت: قل يتوفاكم ملك الموت الذي وكل بكم. واتە بڵێ گیانتان دەچێشێت ئەو فریشتەی کە کراوە بە مەئموری ئەم کارە دژایەتی ناکات. دووەم، ئێش و ناڕەحەتی پێگەیشتن لەسەر منداڵ مردن تاوان نییە، چونکە بەرهەمی دڵیەتی ثەمەڕەتە فوئادیه. لەم بارەوە فەرموودێکی پێغەمبەرمان صلى الله عليه وسلم هەیە سەبارەت بە وەفاتی ئیبراهیمی کوڕی. فرمێسک بە چاوە پیرۆزەکانی دەهاتە خوارەوە و دەی فەرموو: یا ئیبراهیم، ئینە لەمەحزوونون على فراقك وإنا لا نقول إلا ما يرضى ربنا. أي إبراهيم، براستي ئێمە خەفەتبارین لەسەر چوونی تۆ، بەڵام هیچ ناڵێن بێجگەل لەو قسەی کە پەروەردگارمان پێڕازی بێت. سێم، خوا جەلە جەلالوه قسە دەکات لەگەڵ فریشتەکانیدا. چارەم، خۆگرتن لە کاتی کە سوکار مردندا پاداشتێکی گەورەی هەیە، بەتایبەت ئەگەر سوپاسی پەروەردگار بکات و بڵێ: ئینا لله وئینا ئیلەیه ڕاجعون، بە تێگەیشتن و بیر و باوەڕێکی ڕێکەوە، وەکو لە ئاەتی 156 و 157 سوڕەتی ئەلبەقەرە کە دەفەرمێت: وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. واتا مجدب بەو کەسانی کە دووچاری بەڵایەک دەبن و دەڵێن: ئێمە بەندەی خوین و ئێمە بۆ لای ئەو دەگەڕێینەوە. ئەوانە خوا بە لوتفی خۆی ناویان دەبات و فەڕ و سۆزی خۆی دەڕژێنێت بەسەریاندا و ئەوانە هیدایەت درا و ڕێپیشان دراون. بەڵێ ئەوانەی کە باش لە ئاەت و فەرموودە بەنرخانە گەیشتون چاچیان ڕەفتار کرد لە کاتی کارە ساتی دڵتەزێندا، ئەوە خات و خەنسایە 4 کوڕ و مێردی شەهید دەکرێت و هەواڵی پێدەگات و دەڵێت: الحمد لله الذي شرفني بقتل أبنائي. سپاس بە ئەو خوای کە ڕێزی پێدام بە شەهیدبوونی کوڕەکانم. وا لە فەرمودێکی پێغەمبەردا صلى الله عليه وسلم هاتووە کە هەر ئافرەتێک دوو منداڵی بمرێ و لەبەرخوا قسەی خراپ نەکات بێگومان دەچێتە بەهەشتەوە. ئەوە ئیبن عەباسە کاتێ لە ڕێگەی هەواڵی مەرجی برایەکیان پێدا لایدایە پاڵ ڕێگا و لە وشترەکەی دابەزی و دوور کات نوێژی کرد و فەرمووی: وەستەعینوا بالصەبر والصەلاة. بەڵێ ئاوایە ڕەفتاری خواناسانی ڕاستەقینە.